بە ناوی خوای بەخشندەی میهرەبان، درود و سەڵاوات لەسەر گیانی رسول اللە صلی اللە علیه وسلم، ڕێز و ڕەحمەت و گەورەیی و شکۆ و قەدر بۆ سەحابەکان و هاوەڵانی پێغەمبەری خوا علیه الصلوة والسلام، وە سەلام و درود و ڕەحمات لە ئێوەی بەڕێز و خۆشەویست بێت بینەران و بیسەران، خۆم بە خۆشحاڵ و بەختەوەر دەبینم لەو ئەلقەیەش لە بەرنامەی هاوەڵناسی لەگەڵ جەنابی مامۆستا دلێر گەرمیانی بە ئێوەی بەڕێز و خۆشەویست گەیشتمەوە. لە تەوەرە بابەت و باسی ئەوڕۆمان پرسیاری ئەوە دەکەم ئایا بزانین ئەبوبەکری سدیق کێیە و ئەو هاوەڵە چ هاوەڵێک بووە کەوا خوای پەروەردیگار شاهێدی بۆ دابێت و پێغەمبەری خوا علیە الصلوە و السلام بە صدیق ناوی بردبێت و بزانین پێغەمبەری خوا علیە الصلوە و السلام چ متمانەیەکی بە ئیمامی ئەبوبەکری صدیق بووە و دواتریش ئەو فەرموودە و ئەحادیثانە چین دەربارەی ئیمامی ئەبوبەکری صدیق و هەروەها هاوەڵان و زانایانیش چۆن باسیان کردووە لەو بەرنامەیە لەگەڵمان بن بۆ ئەو بابەت و باسەیە. جەنابی مامۆستا السلام علیکم و رحمة الله. السلام و رحمة الله و برکاته. ئەو جارەشیان بەخێر بێیەوە سوپاسی بەڕێزت دەکەین مامۆستای بەڕێز. جەنابی مامۆستا پرسیارەکە هەر لەسەر ئیمامی ئەبوبەکری صدیقە. لە ئەڵقەی ڕابردوو پرسیارەکەم کرد بەڵام بەهۆی کەمی کات و نەبوونی دەرفەت نەمانتوانی وەڵام بدەینەوە. ئایا بزانین ئیمامی ئەبوبەکر سدیق کێیە و فەزڵ و پلە و پایەی چییە و بە تایبەت و بە تەحدیدیش باس لە هیجرەت و کۆچی ئەبوبەکری سدیق بکەین لەگەڵ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. الحمد للە والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله ومن والاه اما بعد. خوای گەورە پاداشتان داتەوە مامۆستا گیان، خوا پاداشتی برا بەڕێزانە بداتەوە. مامۆستای برام ئێمە زۆر باسی لە ماوەی ئەم بەرنامانە باسی مهاجرین و ئەنصارمان کرد. ڕاستە. گەورەترین هیجرەت فەضلی بێ پێغەمبەر خۆیەتی صلی الله علیه وسلم. فەضلی ئەبو بەکر لەو ئایەتە دەرئەکەوێ کە خوای گەورە لە سورەتی التوبە ئایەتی 40 ئەفەرمێ، الا تنصروه فقد نصره اللە اذ اخرجه الذین کفروا ثانی اثنین اذ هما فی الغار اذ یقول لصاحبه لا تحزن ان اللە معنا. کەوابوو الا تنصروه ئەگەر ئێوە ئەو پێغەمبەرە صلی اللە محمد سەر نەخەن وانە یارمەتی نەدەن ئەوە بێگومان خوا یارمەتی داوە کاتێ بێبڕوایان دەریان کرد لە مەکە پێغەمبەر صلی اللە علیه یەکێک بوو لەو دوو کەسە لە غارەکە یەکێک بوو لەو دوو کەسە لە غارەکە پێغەمبەر صلی اللە ئەمە چییە؟ باس لە هجرەتە خۆتە زانی سەیدی متقین گەورەی متقین گەورەی ئەنبیا هەر پێغەمبەر ئیمام پێغەمبەر صلی اللە علیه گەورەی مهاجرین پێغەمبەر صلی گەورەی مجاهدین کێی لەگەڵ خۆی هەڵبژارد بۆ ئەم ئەجرە گەورە؟ ئیمامی ئەبوبەکر ڕەضی اللە عنه کە خوای پەروەردگار ئەفەرموێ کەوابوو یەکێک بوو لەو دوانە ئەو کاتە بە هاوەڵەکەی وت لا تحزن ان الله معنا وتی خەفەت مەخۆ بێگومان خوامان لەگەڵە لەگەڵ بوونی خوای پەروەردگار بۆ تهدیدە بۆ تەئیدە ئینی معکم ئەسمع و ئەرا لا خو مفسرین فەرموون ئایا خوای پەروەردگار لەگەڵمانە نەیفەرموو لەگەڵما لە خۆی جیای نەکردووە ئەوە بەڵگەشتە لەسەر ئەوانەی کە ڕەخنە بگرن وەڵا پێغەمبەر صلی الله علیه وسلم بۆچی ئەبوو بەکری لەگەڵ خۆیان لێرە ئەگەر قوسێکم بدەی بە ئیزنی جەنابت لصاحبه ئایا مەبەستی ئیمامی ئەبوو بەکرە و بە چ بەڵگەیەک؟ بە چ بەڵگەیەک؟ ئێمە ئێستا ئەیخوێنین لە هەر لە فەرموودەیە ئێمە قورئان بە قورئان تەفسیر ئەکەین جا لای ئەهلی سوننە ئیجماعی لەسەرە باش و تاریخ هەر واز لەین بێن هەر تاریخ مێژوونووسەکان ئیشارەت بکەن پێغەمبەر صلی الله علیه و سلم ئەبوبەکری لەگەڵ خۆیان بردووە لەگەڵ چییە لەگەڵ کەسێک کە خەبیر بووە لە ڕێگا خەریک بووە عامری کوڕی فەهیرە و کەوابوو لێرە هەر ئەوانەی کە خوا پەنامان بدا کە ڕەخنە لە ئەبوبەکریش بگرن ئەڵێن بۆیە بردوێتی لەبەرەوەی هیجرەتەکەی کەشف نەکات یعنی هەر ئیجماعی ئومەتە هەر ئومەت یعنی هەمووی ئەڵێن ئەبوبەکر و ئێمە لە فەرموودەی صحیحە هەمانە دواتەی خوێنین ئەبوبەکر فەرمێت ئەی پێغەمبەری خوا وەڵاهی ئەگەر بێت و بڕوانە قاچی خۆیان ئەمان بینن لە ناو چییە؟ لە ناو غارەکە. جا شایەتەکەم وتان وتانێ فەرموودەکە کە ئیمامی بوخاری و مسلم ڕیوایەتیەکە فەرمێ قلت للنبي صلى الله عليه وسلم وأنا في الغار وأنا في الغار هو أبو بكر لو أن أحدهم نظر تحت قدميه لأبصرنا. الله. ئەگەر بڕوانێتە سەیر قاچی خۆی بکانیە نظر تحت قدميه فقال ما ظنك يا أبا بكر باثنين الله ثالثهما. کەوابوو ئەوە مەعیەکە وەک وەفەرمێ لا تحزن ان الله معنا. اینجا ئەم فەضڵیش کە ئێمە باسیەکەین ئەمە ئیتر تەواو بوو پێغەمبەر صلی الله علیه وسلم هەڵی بژاردە لەگەڵ خۆی بڕوات. علەما ئەفەرموون فەضلی ئەبوو بەکر لە سورەتی نورە کاتی خوای پەروەردگار عز وجل فەرمی. ولا یأتل اولی الفضل منکم والسعە ان یؤتوا اولی القربی والمساکین والمهاجرین فی سبیل اللە ولیعفوا ولیصفحوا الا تحبون ان یغفر اللە لکم. هەمە زانی چی بوو مامۆستا گیان؟ کاتێ ئیفترا کرا بۆ دایکی ئیمانداران عائشە رضی اللە عنها، یەکێک لەوانە کە ئیفترای کردبوو خزمێکی ئیمامی ئەبوبەکر بوو کە ناوی مستاح بوو. کاتێ ئەم قسەی کردبوو مستاح، ئەم مستەحە خزمی ئیمام ئەبوبەکر بوو، سوێنی خوا یەکێک لەوانەی کە تێکەوتبوو سەری بۆ لەقاندبوو نەک ئەم ئیفتراعەکە بکا. کە ئیفتراعەکەیان کرد ئەم چۆن بڵێ، بۆیە ئینسان جاری وایە کە قسە بە بێ ئەدەبی بەرامبەر دینن کرا، ئینسان بە ئیبتیسامێکیش مشارەکە نەکا. هی نوکتە و هونەر و شت نییە باسی دین بە گاڵتەوە بکەی. کاتی ئەمە ڕوویدا، کاتێ ئەبوبەکر سوێنی خوارد، ئایەتەکە فەرمێ چی؟ ولا یأتل أولو الفضل منكم والسعة، بە ئیجماع باسی ئەبوو بەکرە. با سوێن نەخۆن ئەوانەتان کە خاوەنی چاکە و ئەهلی فەضل و سەروەت و سامانن کە یارمەتی نەدەن بە خزمە هەژارەکانتان. مەبەستی مستەحە لێرە. لێرە کێ بوو ئەم سوێنە کێ خواردی؟ سەبەب نزولی ئەم ئایەتە بە تەئکید کە لە صحیح بخاری و مسلم هاتووە کە أجمع المفسرون على أن المراد من قول أولي الفضل أبو بكر، ئیجماع لەسەر لەم ئایەتە مەبەست پێی ئەم کێ صاحب فضل؟ ئەبو بەکر. قورئان وا وەسفی ئەکا مامۆستا گیان، کێ سوێندی خوارد ئیتر یارمەتی خزمەکانی نەدا، أولي القربى، یارمەتی هەژارەکان نەدا، کە بۆ بۆتان بۆ کچەکەی کرابوو، خێزانی پێغەمبەر بوو صلی الله علیه وسلم. بەڵام کاتێ ئەم ئایەتە دابەزی، کاتێ ئایەتەکە فەرمیێ الا تحبون ان یغفر اللە لکم، ئەبو بەکر چی بڵێ باش؟ فەرمووی بەلا واللە اني لأحب ان یغفر اللە لی فرجع الی مصطح النفقة التي كان ينفق عليه وقال والله لا انزعها عنه ابدا. واللە ئیتر قەت ئەم پارەی لێ نابڕم. کە وابوو کە مستعی کوڕی ئوثاثە كان ابن خالة الصديق، یعنی چی بوو؟ کچی کوڕی پوری بوو لە طرفی دایک و خال. زمانی عربی ئەم عام دەوڵەمەنە عەمە، یعنی پور خوشکی باوک و خاڵی. کەوا بوو لێرەیە مامۆستا گیان ئەم ئایەتە وەڵاهی بەڕاستی زۆر گرنگە، الا تحبون ان یغفر الله لکم. خوای گەورە شایەتی فەضلی بۆ دا، شایەتی ئەوەی بۆ دا کە ئەمە خێر ئەکات. ئەبوو بەکریش کاتی خوای گەورە وای فەرموو، فەرمی وەڵاهی من ئەو پارە نابڕم. سعیدی کوڕی ئەبی سعیدی خودیە فەرمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەسەر منبەر فەرمووی، ئایەتێکی خوێند، ان عبدا خیره الله بین ان یؤتیه، تا کۆتایەکەی ئەبوو بەکر بوو بە گریان و پاشان وتیانە باشە چۆن ئەبوو بەکر پێغەمبەری خوا ما فەرمی ئەگری؟ بەکە باس کرا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە ئەعلەمی ئەم ئومەتە بوو زانی ئەوە مەرگی پێغەمبەر صلی الله علیه وسلم هاتووە. پێغەمبەری خوا سێکرد لە وەصفی ئەبوو بەکر چی فەرمووی؟ إن من أمن الناس علي في صحبته وماله أبا بكر. لە هەموو کە زیاتر چاکەی لەگەڵ منا کردبێ لە هاوەڵێتی ولا بە ماڵ و سەروەتی ئەبو بەکرە، ولو كنت متخذا خليلا من أمتي لاتخذت أبا بكر. ئینجا ئەوە بوو فەرمووی بەڵام برایەتی ئیسلامیمان هەیە، خەلیل کۆتا پلەی خۆشەویستی تر کە شان نادا شانی ئەگەر لە ئومەتی خۆمە خەلیل یەک بژارد ئەبو بەکر بوو. اینجا فەرمووی دەرگاکانی ڕووی مزگەوت داخەن إلا خوخة أبي بكر، کە لە صحیحی بوخاری هاتووە مامۆستا گیان. جا بۆیە کە کاتێکی شەو شوبهە ئیشارەت پێکە وەڵا پێغەمبەر صلی الله علیه و سلم وابزانم جاران ئیشارەت پێکرێت. بەڵێ جا مەبەستم ئەوەیە یعنی لە هیجرەتە مەسەلەن شوبهەیەک دروست دەکرێت، گومانێک دروست دەکرێت بەوەی کە بۆیە پێغەمبەری خوا ئیمامی ئەبوبەکری سدیقی لەگەڵ خۆی برد بۆ هیجرەت و کۆچ کردن تاوەکو تەختیت و پلانی هیجرەتەکەی کەشف نەکات. وەڵامی ئەومان چیە و چۆنە؟ ئینسان کە ئەو هەموو مەدح و ئەو هەموو خوای گەورە ئەوەنە شایەتی بۆ دان، ئینجا خۆ مامۆستا گیان هەر ئەو فەرموودەی کە پێش نەختێکە خوێندمان کەوتمان لە صحیحی بوخاری و مسلم هاتووە، ئەبوبەکر فەرمووی ئەی پێغەمبەری خوا، کاڵێ کاتێ لە غار بوون لەگەڵ پێغەمبەر صلی الله علیه وسلم، لو أن أحدهم نظر تحت قدميه لأبصرنا، هەر ئاوا سێری قاچی خۆی بکرا ئێمەی ئەبینی. فقال ما ظنك يا أبا بكر باثنين الله ثالثهما، خوا سێهەمە، باثنين الله ثالثهما، وانیە؟ لا تحزن إن الله معنا، خۆی نەیفەرموو خوا لەگەڵ منە. ئەو کاتە خۆ عولەما فەرموون یان هەندێ شوبهایە ئەوەنە لاوازە ئینسان نازانێ پێکەنین پێ دێ بۆ. ئێ باشە ئەو کاتە خەتەرترە. هەر لەو دەقەی خەڵکینە بە دوای محەممەدە ئەگەڕێ ئەوە محەممەدە کە سەد حوشتر وایە وانە ئەوەتانی خۆ ئاسانترین شت بوو کەشفی کا لەوێنە. بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە تایبەتی هەڵی بژارد. بۆیە لێرە فەرمیێ ئیبن عومەر ئەمە لێرەوە حەزەکەم بڕۆمە خزمەتەکە ڕێگام بدەی هەندێ فەرموودە و قسەی ئەصحاب سەبارەت بە ئیمامی ئەبوبەکر بەسەریع ئەفەرمێ ئیبن عومەر فەرمێ كنا نخير بين الناس في زمن النبي صلى الله عليه وسلم فخيرنا ئەفەرمێ فنخير ئێمە نخير أبا بكر ثم عمر بن الخطاب ثم عثمان بن عفان رضي الله عنهم لە صحیح بخاری هاتووە ئەمە تەسەلسولی هاوەڵان بووە لە لای هاوەڵان ئەبو بەکر عمر عثمان و ئەفەرمێت لە لەفظێکی ترە كنا في زمن النبي صلى الله عليه وسلم لا نعدل بأبي بكر أحدا ثم عمر ثم عثمان ثم نترك أصحاب النبي صلى الله عليه وسلم لا نفاضل بينهم. أبو بكر عمر عثمان پاشان بێدەنگە بووین. ئیمامی قسطلانیە فەرمی الأفضل بعد الأنبياء أبو بكر وقد أطبق السلف على أنه أفضل الأمة حكى الشافعي وغيره إجماع الصحابة والتابعين على ذلك. ئیمام شافعی ئیجماعی لەسەر ئەوە نەقل کردووە. یەک دوو سێ فەرموودە بە سەریع من ئیشارەت پێ بکەم ناڕۆمە سەر ئینەکە بەڵام ئیمامی بوخاری و مسلم ڕیوایەتیان کردووە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم جارێکیان ئەفەرمێت هەر کەسێ کێ دوو جۆر ماڵی لە پێناوی خوایە بەخشیە لە دەرگاکانی بەهەشت دعیە من ابواب الجنە بانگ ئەکرێ یا عبداللە هذا خیر فمن کان من اهل الصلاة هەر کەسێ ئەهلی سەلات بانگ ئەکرێت لە دەرگای نوێژەوە ئەهلی جیهاد لە دەرگای جیهادەوە ئەهلی سەدەقە لە دەرگای سەدەقەوە تا ئەهلی ڕۆژوو ڕۆشتوو ئیمامی ئەوبەکر لە کۆتایی ئەم فەرموودە پرسیارێکی کرد لە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فقال ابو بکر ما علی هذا الذي يدعى من تلك الابواب من ضرورة وقال هل يدعى منها كلها احد یا رسول اللە لە هەموو دەرگاکانی بەهەشت و هەر هەشتەکەی قال نعم وارجو ان تكون منهم یا ابا بکر ئەمەیە ئەفضلەکەی هەموو دەرگاکان ئیمامی بخاری و مسلم ڕوایەتیان کردووە کاتێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پرسیاریان لێ کرد أي الناس أحب إليك قال عائشة فقلت من الرجال عمرو کوڕی عاص فەرمێ ئەی لە پیاوان فقال أبوها قلت ثم من قال ثم عمر بن الخطاب فعد رجالا ئیمامی بوخاری و مسلم ڕوایەتیان کردووە کە وتی کێت لە هەموو کەس خۆشترە فەرمی عائشە ئەی لە پیاوان باوکی پاشان عمری کوڕی خطاب کە ئیمامی نەوەوی ئەفەرمی هذا تصريح بعظيم فضائل أبي بكر وعمر وعائشة رضي الله عنهم ئەمە فەضلی ئەهلی سونەشە علەما فەرموون بۆ چونکە ئەهلی سونە بەو تەرتیبە ڕێز لە هاوڵی پێغەمەر ئەگرن صلى الله عليه وسلم مامۆسا ئیمامی عەلی باش جا من ئەو پرسیارەکەمە شاهدی مەبەستم ئەوەیە یعنی شاهدی شاهدی خولەفای ڕاشدین لە بۆ ئیمامی ئەبوبەکر ئەگەر لە ئیمامی عەلیەوە دەست پێ بکەین چ شاهدیەکیان داوە بۆ فەزل و پلە و پایە و خەلافەتی والله ئەبوبەکری صدیق؟ ئەمە کتێبێکمانەیە جمع الجوامع ئەوەی کە الجامع الكبير ئیمامی سیوطی مەبەستە نەک ئیمامی سوبکی. ئەفەرمێ لێ ڕیوایەتی کردووە لە مجلدی هەژدەیە لاپەڕەی 128 فەرمیێ حەکەمی کوڕی جەحل فەرمیێ سمعت علیا یقول لا یفضلنی احد علی ابی بکر و عمر ئیمامی عەلی ئێ باش ئەگەر کەسێ وای کرد الا جلدته حد المفتری سبحان الله هیچ کەس فەضلی من نەداتە سەر ئەبوو بەکر و عومەرە هەر کەسێ وا بڵێ ئەو کاتە حەدی لێدەم حەدی کەسێکە ئیفترای کردووە لەبەر ئەوەی مامۆستا ئەصحاب خوا فەرمیێ کە فەرمیێ محمد رسول الله والذین معه اشداء علی الكفار رحماء بینهم خوا ئەفەرمیێ رحماء بینهم هیتر خەڵکی هەرچی بڵێ بەرامبەر ئەم هەموو ئایەت و فەرموودە ئەکەوێتە خوارۆ ئیتر هیدایەتیش لای خوای گەورەیە. محمدی کوڕی الحنفیە فەرمیێ قلت لأبي کوڕی مامی عەلی بوو رضی الله عنه أي الناس خير بعد رسول الله صلى الله عليه وسلم قال أبو بكر قلت ثم من قال ثم عمر جا ئەفەرمیێ ئەم خۆی حەزی کرد بڵێ سیهەم منم خشیت أن يقول عثمان قلت ثم أنت قال لا ما أنا إلا رجل من المسلمين حتى يڵێ علەما فەرموون گوایە ئەو ترساوە لە تەوازع وا بڵێ بەڵام ئەمە مەکانەتێکە ئیمامی عەلی لە خۆی وە شت وا ناڵێ مە عەدلی صەحابەی پێغەمبەر بوون صلی الله علیه وسلم ئیمامی عومەرە فەرمیێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەمری پێکردنی سەدەقە بکەین خێر بکەین باش ئەو ڕۆژە من وتم ئەمڕۆ ووافق ذلك عندي مالا وابوو کە الحمدا پارەم هەبوو وتم ئەمڕۆ لە خێرە مسابقە لە خێرە جایزە بەڵام ئێستا تۆ ناتوانانی سەفی یەکەم تۆ لە پێشە ڕۆژی هەر مامۆسایەکات ناڵێ ناوێ فەرمی لێ بکەی ڵێ بێ پێشە نابێ خێر ببەخشی وایە بەڵام بۆ دنیا مسابقە بکە دنیا حەزکە براکەت لە تۆ زۆرتری هەبێ ئەفەرمی وتم ئەمڕۆ پێش ئەبوو بەکرەکەەوە نیوەی ماڵەکەم برد کە ڕۆشتمە وێنە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم پرسیاری لێ کردم وتی ما ابقیت لاهلک قلت مثله ئەوەنەی ئەمەم بەجێڵاوە. ئنجا ئەبو بەکر هات، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی، ما یا ابا بکر ما ابقیت لأهلک؟ قال ابقیت لهم اللە ورسوله. خوا و پێغەمبەرەکەم بۆ ئەو ئیمامی عومەر باس دەکات. ئیمامی عومەر فەرمی ئەو ڕۆژە وتم پێش یەکەوە نیوەی ماڵەکەم هێناوە بە خێرکردن، ئەفەرمێ ئەو کە وای وت فەرموون لا اسبق الی شیء ابدا، من لە هیچ شتێکە پێش ئیمامی ئەبو بەکر ناکەوم. ئەمە وەسفی ئیمامی عومەر بوو کە ئیمامی ئەبو داود و ترمذی ڕیوایەتیان کرد وصححه الترمذی. ئەبو هرێرە فەرمیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی کێ ئەمڕۆ ڕۆژی لێ بووە بە ڕۆژوو بوو؟ ئەو بەکر فەرمووی من. کێ ئەمڕۆ شوێنی جەنازە کەوتوو؟ فەرمووی من. فەرمووی کێ ئەمڕۆ یارمەتی خواردنی داوە بە هەژارێک؟ ئەبو بەکر فەرمووی من. ئیتر ئەو شتانەی هەمووی وت، پێغەمبەری خوا فەرمی، ما اجتمعن فی فی امرئ الا دخل الجنە. ئیمامی مسلم ڕوایەتی کرد. سبحان اللە. ئەم سیفەتانە لە هیچ کەسێک کۆ نابێتەوە لە ڕۆژێکە ئیلا ئەڕواتە بەهەشت. وەڵاهی بابەتەکە زۆرە گینا من نامەوێ ڕۆژێکیانە فەرمێت کەسێک لەبەرەوە لەبەرەوە بڕۆمە سەرەوەی مامی ئەو بەکە نازانمی باس کەم یانە ئەڵێ کەسێک مانگایەکی بەڕێ ئەکرد ئەوە یەسوق و لە کوردەواری خۆمانە چی پێڵێ تعبیرەکە لەگەڵ یا بگونجێت وانە ئەڵێ مانگاکە لای کردووە قسەی کرد التفت چی بوو ئەم مانگا شتیان خستووە سەر پشتی فقالت انی لم اخلق لهذا من خوای گەورە بۆ ئەمە خەڵقی نەکردوم من بۆ کشتوکاڵ و حەرث خەڵکی کردوم. خەڵکی وتی سبحان اللە ترسان مانگا قسە بکات پێغەمبەری خوا فەرمووی فإنی أؤمن بی وأبو بکر وعمر ئیمامی بوخاری و مسلم ڕوایەتی کردووە هاتە سەر سورەکە ئەبو بەکری پێش عومەر خست دائما ئەم سیانە بە یەکۆ هاتوون بۆیە بەڕاستی عیم حتا لە ڕوایەتێک دەفەرمێ کەسێک کە گورگ دای لە مەڕ و ماڵەکەی کابرا شوانەکە شوێنی کەوت لێی ڕزگاری کرد دوایەوە گورگەکە هاتە قسە وتیەوە باشە چی ئەکەی لە ڕۆژی ئەوە ئەمڕۆ وات کرد من لها يوم السبع يوم السبع کۆمەڵێک ئەڵێ ئەو ڕۆژەی کە فیتنە و شت ڕووەدا خەڵک ئاگای لە مەڕ و ماڵاتی نامێنێ هەر یەکە چەند تەفسیرێک کراوە ئەڵێ کە خەڵکەوتیان سبحان الله چۆن ئەبێ گورگێ قسە بکات؟ پێغەمبەری خوا فەرمی فإنی أؤمن بذلک أنا وأبو بکر وعمر ئیمامی بوخاری و مسلم ڕیوایەتیان کردووە و ئاخر قسەم لەم لەم ڕۆوە بهێنم ئەڵێ جارێکیان ئیمامی ئەبو بەکر هات پێغەمبەری ئازیز لە مەجلیسێکە دانیشتبوو صلی الله علیه وسلم ئیتر دیار بوو ئەوە بڵێن ئەو پۆشاکەی خۆی هەڵکردبوو بڕێ لە قاچی دەرکەوتبوو پێغەمبەری خوا فەرمی أما صاحبكم فقد غامر یعنی تووشی خصومەتێک دەمەقڕەیەک شتێک بووە ئەیش هاتە خزمەتی پێغەمبەر صلی الله علیه و سلامی گوتی پێغەمبەری خوا شتێک کەوتۆتە بینی من و ئیمامی ابن خطاب و عمرەوە فأسرعت إليه ثم بەڵام بە پەلە چیم کرد من گەڕامەوە بۆ لای پەشیمان بوومەوە بەڵام ئەو لێم خۆش نەبوو منی بۆیە هاتم بۆ لای تۆ پێغەمبەری خوا فەرمی یغفر الله لك یا ابا بکر سێ جار خوای گەورە لێت خۆش بێ خوای گەورە لێت خۆش بێ پاشان ئیمامی عومەر یەکسەر پەشیمان بووە ڕۆژ بۆ ماڵی ئەبو بەکر فەرموویان ئەبو بەکر وەڵا لێرە نییە پرسیاری کرد فأتى إلى النبي صلى الله عليه وسلم ئیمامی عومەر ها بۆ خزمەتی پێغەمبەر صلى الله عليه وسلم هەر لە دوورەوە بینی دەموچاوی پێغەمبەر صلى الله عليه وسلم لەو خەندە و گەشەی گۆڕا يتمعر حتى ئیمامی بەکر فەرمی ئەمەم بینی کە تووڕەی بە دەموچاوی پێغەمبەر صلى الله عليه وسلم دیار بوو بەزەین بە ئیمامی عومەر هاتووە حتى أشفق أبو بكر یەکسەر لەسەر ئەژنۆکانی دانیشتەی پێغەمبەری خوا واللە أنا كنت أظلم واللهی من یعنی چۆن بڵێم تعبیرەکەی فەرمیێ زیاتر ستەمم زیاتر کرد و ستەم کارتر بووم لەم بابەتە دوو جار ئەمەی وت پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووی فقال إن الله بعثني إليكم فقلتم كذبت خوای گەورە منی بۆ ئێوە ڕەوانە کرد وتان درۆت کرد حاشای پێغەمبەر صلی الله علیه وسلم وقال أبو بكر طبعا كذبت ئەوەتا کە تەسدیقی دەکەن بێ باوەڕ بن پێی بەڵام بێ شەدە كذب ئەوە مەسەی کە وتان ڕاستت نەکردەی پێ حاشای پێغەمبەر صلی الله علیه و سلم وقال أبو بكر صدق ئەو کە فەرمی ڕاستەکەمە وواساني بنفسي ومالي وانە مواساتی کردم دڵی دامەوە یارمەتی دام چۆن بڵێ سەبوری دام بە نفسی خۆی و بە ماڵی فهل أنتم تاركو لي صاحبي مرتين فما أوذي بعدها بعدها، لە پاش ئەم حادیسەی تر کەس عەزیەتی دڵی ئەبو بەکری نەئەدا ئیلا مەگەر کەسانێک کە لە ڕێگە لادەن کە ئەمەش چیە مامۆستا ئیمامی بوخاری ڕیوایەتی کردووە بەڵێ ئەمە فەرمێ وەڵڵاهی منیش دەستم پێکردەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کێ بەرامبەر عومەری کوڕی خەتاب فکیف بەرامبەر غەیرە ئیمامی عومەر وڵا ماشەڵڵا بابەت و باسەکەی لەسەر ئیمامی ئەبوبەکر یەکجار زۆرە بەڵام بە هەر ئەو پرسیارش بکەم پێش ئەوەی بچینە سەر ئیمامی عومەر ئەو لەقەبی سدیقە. لە کەیەوە پێی سپێردرا و کێ پێی دا؟ لە کاتێکدا مەسەلەن زۆرێک لە فەزل و پلە و پایەی ئەبوبەکری هێشتان ماوە، ئەوەی کە دەچێتە سەر ئوحود کە پێغەمبەری خوا شایەدی بۆ دەدات سدیقێکی لەسەرە. ئەوەش ئیشەڵا ئەگەین پێی ئیشەڵا گەر کاتە بێ لە بەرنامە. جا مەبەستم ئەوەیە کەواتە فەزل و پلە و پایەی سدیق یەکجار زۆر و گەورەیە، کۆتا قسەت لەسەر ئیمامی ئەبوبەکری سدیق چیە؟ مامۆستا گیان ئەو پرسیارەی کە کردت یانی ئێستا ئێستا خەڵکێکی وا هەیە بە عەقڵی خۆی تەبعەن بە هیچ شێوەیەک عەقڵی سەحیح لەگەڵ دەقە تێناگیرێت دێ بە عەقڵی خۆی ئایەت تەفسیرەکا حەدیس ڕەفز ئەکات ئەوەیشە تەبعەن گومڕایی و ضەلالەتە عەقڵ بکەی بە میزانی هەر ئایەتێ لەگەڵ یە نەگونجێت تەئویلی کەی هەر حەدیسێ بە سەحیحی نەزانی ئەوەی کە ڕوویدا کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بڵێ ئەمشەو ڕۆشتوومەتە بەیت المقدس لە بەیت المقدس چوومەتە حەوتەبەقی ئاسمان ئەو هەموو باسە بێنێتەوە بگەڕێتەوە نوێژی بۆ پێغەمبەران کردووە ئەبوبەکر کاتێ صنادیدی قوڕەیش و ئەبوجەهل بڵێ ئەبوبەکر بڕۆ بۆ لای هاوەڵەکەت ئەڵێ ئەمشەو شتێکی وام کردە فەرمی گەر ئەو وتبێتی ڕاستەکات. ئێسە ئێسە کە خەڵکی ئەوەی ئەبوبەکر کە کردوێتی تر ئەو صدیقی خوای گەورە شایەتی بدا و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەڵام ئەوە نقطەیەکی گرنگە. خوا پاداشت داتەوە مامۆستای بەڕێز. با بێینە سەر ئیمامی ئیمامی عومەری کوڕی خەتاب رضی اللە عنه و ارضاه. عومەری کوڕی خەتاب کێیە و چییە و لەبەرچی لەقەبی فاروقی پێ مامۆستا گیان ئیمامی عومەر ابن عباس فەرمی والسابقون الاولون قال ابو بكر وعمر وعثمان وعلي وعبد الرحمن بن عوف جارێکان لەوانەن کە ئەو صفەتی ئەو ئایەتیان بەرکەوت والسابقون الاولون ئەوانەن کە صفەتی مهاجرینیان بەرکەوت. باشە مامۆستا گیان قوڕەیشیە ئەبوو بەکر ئەبوو حەفسە ئەمیری ئیماندارانە ئیمامی عومەر بەڵێ یعنی نەسەبێک هاتووە پێغەمبەر صلی الله علیه وسلم دووەم خەلیفەی ڕاشدە کە پێغەمبەر خوا فەرمی علیکم بسنتی و سنة الخلفاء الراشدین لەبەر ئەوەی خوای پەروەردگارە عز وجل لە ئومەتی محەممەد ئەگەر کەسێک بێ حەق لەسەر زبانی بێ ملهم بێ کە ئیخوێنین کە فەرمودەی صحیحە کە حەق لەسەر زبانی بووە ئەبو عومەری کوڕی خەتابە کە ملقبە بە فاروق خوای پەروەردگار تەئیدی ئەو ئیسلامەی کرد کە دواتری خوێنی بە ئیمان هێنانی ئیمامی عومەر. فەزل و پلە و پایە لە قورئان و فەرموودە چۆن باس کراوە؟ هەموو ئەو ئایەتانەی هەموو ئەو ئایەتانەی باس لە موهاجرین و ئەنسار و باس لە جیهاد ئەکا و باس لە صدق ئەکا و باس دەکا عومەری کوڕی خەتاب داخلە تیایا. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم لو كان بعدي نبي لكان عمر بن الخطاب. تر بەس ئیمامی ئەحمەد ڕوایەتی کردووە ترمذی حاکم حەسەنە و الئەلبانی وانە یەکێکە لەوانەی کە بە دەق پێغەمبەری خوا فەرمی لە بەهەشتە. ڕۆشتمە بەهەشتیش ئەوەم بینی ئافرەتێکم بینی کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم یعنی لە چەند شوێن شایەتی بەهەشتی بۆ عومەری کوڕی خەتاب داوە. ابن عمر فەرمووی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کاتێ موسڵمانان لاواز بوون ئەی فەرموو اللهم اعز الاسلام باحب هذين الرجلين اليك بأبي جهل أو بعمر بن الخطاب فقال فكان أحبهما إليه عمر بن الخطاب ئیمامی ترمزی ڕوایەتی کردوە صححه الألبانی في صحيح الجامع کە خوایە گیان عزەت بۆ ئەم ئیسلامە بگەڕێنەوە ببەخشە بە ئیمانهێنانی خۆشەویستترین کەس لەم دوانە. لەبەرچی ئەم دوانە؟ شیرینترینیان لەبەرئەوەی موسڵمانان لاواز بوون ئەمیان ئیمامی عومەر کە حەنیم لە جاهلیشە جەبارێک بووە کە مەسەلەی دەسەڵات و هینی هەبووە دواترەوە بووە لە حربی مرتدینە پێ فەرمی أجبار في الجاهلية وانە ئیمان بۆ لەبەرەوە هێز و توانا و عەقڵ و خوێنەواریشی علمی جا لەبەرئەوەی کە مەکانەتی ئیمامی عومەر لێرە دەرەکەوێت کە لەناو قوڕەشیشە چی مەکانەتێک هەبووە بأحب هذين الرجلين إليه ئەفەرمێت دواتر دەرکەوت خۆشەویسترینی ئەو دوو کەسە لەلای خوای گەورە عومەری کوڕی خەتابە. ابن مسعود ئەفەرمێ إن إن إسلام عمر كان فتحا رضي الله عنه فتح بوو سەرکەوتن بوو بۆ مسلمانان وإن هجرته كانت نصرا سەرکەوتن هیجرەتەکەشی نەسرێ بۆ بۆیان وإن إمارته كان رحمة دەسەڵاتەکەشی هەر ڕەحمەت بۆ بۆ ئیمانداران والله ما استطعنا أن نصلي عند الكعبة ظاهرين حتى أسلم عمر نەمانەتوانی بە ئاشکرا نوێژکەین تاوەکو ئیمامی عومەر ئیمانی هێنا. ئەبو هورێرە فەرمی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێت لقد كان فيما قبلكم من الأمم محدثون فإن یکن فی امتی احد فانه عمر ئیمامی بوخاری و مسلم ڕوایەتەکە محد ئەگەر لە ئومەتانی پێشوو محدث هەبووە کەسێک کە خوا ئیلهامی حەقی خستەتە سەر زبانی ئەگەر لە ئومەتی من هەبێ عومەری کوڕی خەتابە رضی الله عنه. محمد کوڕی سعد فەرمی عن أبي قال إمام عمر فەرمی استأذن عمر بن الخطاب. استأذن عمر بن الخطاب رضي الله عنه على رسول الله صلى الله عليه وسلم وعنده نسوة. دا ئەوەی کەەوەی من نامەوێ باسەکە بکەم لەبەر کەمی کاتمان داوای ئزنی کرد بەڵام خێزانەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم لەوێ بوون. ئیترەوە بوو من ئەسڵی بابەتەکە ئەمەم مەبەستە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. ئیترەوە بوو ئیمامی عمر هات یەکسەر ئافرەتەکان خۆیان داپۆشی و خۆیان شاردۆ عجبت من هؤلاء اللاتي كن عندي. لما سمعنا صوتك تبادرنا الحجاب. پێغەمبەر صلی الله علیه و سلم پێم سێرم ئافرەتانە کە دەنگی تۆیان بینی ئەوە بوو خۆیانیان پەڕدا و خۆیانیان شاردۆ. کەوابوو مامۆستا گیان وتم پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لەم فەرموودەیە کە ئیمامی بوخاری ڕیوایەتیەکە کە فەرمووی یا ابن الخطاب والذی نفسی بیدی بەو ذاتەی نفسی منی بەدەستە ما لقیک الشیطان سالکا فجا الا سلک فجا غیر فجک. سبحان الله. کەوابوو ئەم مەکانەتە خوای پەروەردگار بەم هاوەڵە پیرۆزەی داوە کە خوای پەروەردگار هەیبەتێکی پێداوە فەرمیە لە هەر ڕێگایەک شەیتان بگاتە تۆ شەیتان ڕێگاکە گۆڕێ. ئەمە یەکێ لە عولەما فەرمیە بەڵگەیە لەسەر ئەوەی کە شەیتان پەی بە عومەری کوڕی خەتاب نابات. کابوو ئیمامی عومەرێک بەیعەتی دابێتە ئەبوبەکر، ئەو بەیعەتی ئەبوبەکر حەقە و ئیمامی عومەریش کە بەیعەتێکی پێدرابێت شەیتان پێی بەنەبا حەق نەبوایە قبوڵی نەئەکرد. و ئیمامی عەلیش بەیعەتی داوەت هەردووکیان ئەبوبەکر و ئیمامی عومەر. سعید دەفەرموێت گوێم لێ بوو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەی فەرموو ئەبوبەکر فی الجنة. أو شاهد. وعمر في الجنة وعثمان في الجنة وعلي في الجنة وطلحة في الجنة والزبير في الجنة وعبد الرحمن بن عوف في الجنة وسعد في الجنة. كابو شاهدتي في غمر صلى الله عليه وسلم. لا كوتاي مردني إمامي عمر رضي الله عنه. بل. ابن عباس آل بيتي في غمر صلى الله عليه وسلم. أو عالم قولا أفرمي لسر سريركي کەوتبوو پاڵ کەوتبوو زامار بوو لەسەرە مەرگا. هەموو خەڵکەکە دەوریان گرتبوو. هەمووی دوعای خێری بۆ ئەکرد. پێشەوەی خوای گەورە ڕوحی لێوەرگێتەوە یصلون قبل ان یرفع یدعون له یان دوعایان بۆ ئەکرد. منیش لەوێ بووم. کاتێکم زانی شتێک ڕایشەڵەکاندم ترساندمی إلا فلم يرعني إلا رجل آخذ منكبي. منكب ئەمەیە. ئەوەی کە ئەم باڵی ئەمری. ئەفەرمیە کە لام کردو فەجەتەن بینیم ئیمامی عەلیە. دعاء ئەکا بۆ عومەری کوڕی خەتاب. الله. فترحم على عمر. خوای گەورە ڕەحیم. وقال ما خلفت ما خلفت. هەردوو ڕیوایەتەکە هاتووە. یعنی لە پاش خۆت کەست بەجێ نەهێڵاوە و لە پاش تۆ کەسێک نییە خۆی بۆ خۆی ئەمیان. ما خلفت أحدا أحب إلي أن ألقى الله بمثل عملي منك. برا بەڕێزەکان با ئەمرایەکان بێت. ئەمە شایەتی لەسەرە مەرگی عومەری کوڕی خەتابە کە ئیمامی عەلی کە ئالە بەیتە کە عەشرەی موبەشەرەیە کە خولەفای ڕاشدەیە مژدەی بەهەشتی هەیە. مژدەی بەهەشتی هەیە. ئەفەرمیێ ما خلفت أحدا أحب إلي. لە پاش تۆ کەسێکت بەجێ نەهێڵاوە من حەز بکەم بگەمە دیداری خوا بمثل عملی منك. الله. کە ئللا کەسێک نییە حەز کەم من کردەوەم وەکو کردەوەی ئەو بێت کەسێک شک نابم وەکو تۆ بێت کە من حەز کەم کردەوەم وەکو کردەوەی ئەو بێت. ئەمە ئیمامی عەلی وای فەرمووە کە ئێستا تۆ بەناو ئیمامی عەلیەوە قسە بە ئیمامی عومەر حاشا حتا بۆتانێکی زۆر کراوە کە ئەگەر بێت و ئیمامی عومەر ئیمامی عەلی ئەو خوای پەروەردگار ئەو غیرەت و توانا کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم دواتر لە فەزڵی خۆی باسیەکەین کە ئاڵای خەیبەری ئەداتێ کە شیرینترین ئالە بەیتی پێغەمبەر صلی الله علیه و سلم لای پێغەمبەری خوا ئیمامی عەلی بووە. چۆن قبوڵی کردووە تەعدا لە ژنی بکرێت و وەسێتی پێغەمبەر جێبەجێ نەکرێت و وەڵا قبوڵ بکات ئەمانە ئەو دینە بگۆڕن و هەر بێدەنگ بێت تا هەمووی بڕوات. ئەوە حاشا ئیمامی عەلی وانە بۆ ئەصحابیش یەکیان خۆشویستۆ بە دەقی ئایەت وانە کە باسمان کرد. اینجا ئەفەرمێ وەیوم الله وسوێنە إن كنت لأظن أن يجعلك الله مع صاحبيك. سوێن بەخوا من ئەنجا ظن لە هەندێ شوێن بە معنای چییە؟ یەقین دێت کە من یەقین ئەوە ئیمامی عەلی وا دەفەرموێ. ئیمامی عەلی لەسەر خوا مەرگی تۆ ئیمامی عومەر. لەسەر مەرگی خوا تۆ لەگەڵ دوو هاوەڵەکەی تا کۆکاتۆ. مع صاحبيك. مەبەستی پێغەمبەر و ئەبوبەکر. صاحبيك بە صاحبش باسیەکات. کابوو لێرە لەچی علەما فەرموون هەر لە ناو ژوورەکە لە قەبرەکە و لە بەهەشتیشە. الله. وحسبت أني كنت كثيرا أسمع النبي صلى الله عليه وسلم يقول ذهبت أنا وأبو بكر وعمر. دخلت أنا وأبو بكر وعمر خرجت أنا وأبو بكر وعمر لە صحیحی بخاری هاتووە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دائما ئەم سیانەی پێکەوە گرێ داوە. ئیمامی عمر فەرمیێت وافقت ربي في ثلاث یانی لە سێ شوێنە ئاەت دابەزیوە ئیمامی عمر پێشتر ئیشارەتی پێکردەوە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەمەی ئەم موافقە بوو ئەو ئاەتی کە دابەزیوە. فقلت يا رسول الله لو اتخذنا من مقام إبراهيم مصلى. ئەو مقام إبراهيم کە ئێستا کەسە ڕوا بۆ حەج و بۆ عومرە ئەزانێ کە ئەوەی کە ئەڵێن ئەو بەردەی کە پێغەمبەر ئیبراهیم ڕۆشتۆتە سەری بینای کەعبەیان کردو شوێن پێکەی دیارە. وتم ئا لێرە نوێژ بکەین. ئەفەرمی ئایەت دابەزی کە ئەو ئاەتێک کە فەرمێ واتخذوا حتى لعشە واتخذوا شەخوێنتەوە من مقام إبراهيم مصلى. لەگەڵ ئایەتی حیجابە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئیمامی عومەر فەرمووی ئەی پێغەمبەری خوا یا رسول الله لو أمرت نساءك أن يحتجبن فإنه يكلمهن البر والفاجر فنزلت آية الحجاب. ئەمە طبعا بۆ ئەوەی شەمە من با لێرە لە دەرزەکە یەک قسە ئیجازە بدەن. مامۆستا گیان ئەگەر خێزانەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم دایکی ئیماندارانن پێویست بەوە بکات لە پشتی حیجاب و خەڵکی قسەیان لەگەڵا بکات ئێستا زەرورە ئێمەی مسلمان ئێمە بزانین دڵی ئێمە پاکتر نییە لە دڵی ئەوان خێزانی ئێمە و کچی ئێمە پاکتر نییە لەوان ئێمە حەق نییە دائیمەن حەز کەین شتێک بکەین کاکە مخالف بەم ئەسڵانە بێ هەر لەبەر دڵی خەڵکێ بێ خەڵک بێنینە سەر مەنهەجەکە. من ئێستا نابێ بەهۆی دەرزی قورئانەوە خوشکێ لە ئەو پەڕی تەمەنێکی تازەیە و مکیاجێ بکا لەگەڵ گەنجێکە داینێم و وەڵا بڵێم دەرزی قورئان ئەڵێتەوە یا لە بەرنامەیەکە داینێم لە ڕووی یەک بێسێتون کاکە باسێ کوڕ بن با ئافرەتان بۆ خۆیان ئەو ئیشە بکەن ئیلا لە حاڵەتی ضرورەت نەبێت. جا لەبەرەوە تەماشاکە خێزانی پێغەمبەر صلی الله علیه وسلم پێویستی بەوە بوو بێت ئەگینا بۆ خوا ئەو کاتە خواش لە خۆمانە ڕەنجێنی خەڵکیش ئەو کاتە و دینداری لە ئێمە قبوڵ ناکە بە تایبەتی ئەگەر تۆ بیکەیتە بەرنامە هەموو دنیا بیبینێت. ئینجا ئەفەرمێ واجتمع نساء النبي صلى الله عليه وسلم في الغيرة عليه. ئینجا یەکێکی تر لەو سێ شتەش چییە؟ هەر لە صحیحی مسلم هاتووە فەرمێ وافقت ربي في ثلاث في مقام إبراهيم وفي الحجاب وفي أسارى بدر. مامۆستا گیان ئەوە من یعنی پێم خۆش بوو ئەم چەند شتە دەربارەی ئیمامی عومەر کەمە حەز زۆر زۆر کورت و کەمە سەبارەت بەوە کە ئیشارەتی پێ بکەم. خوا پاداشت داتەوە، پێم وایە دوو دەقەمان ماوە، بەڵام شەهیدبوونی ئیمامی عومەر چیمان پێ دەڵێت و گەورەیی ئیمامی عومەر تەنانەت لە کاتی شەهیدبوونیشیدا و سەحابەکان و شتێکت ئاماژە پێکرد ئەوەی ئیمامی عەلی، بەڵام بە شێوەیەکی گشتی پەیامی شەهیدبوونی ئیمامی عومەر و کۆتا قسەی جەنابت. مامۆستای بەڕێز ئیمامی عومەر طبعا ئەمە کۆمەڵێک دەرزی گرنگیشی تایە، یەکێک لەوانە عومەری کوڕی خەتاب کە ئەگەر پێغەمبەر لە پاش من بێت عومەری کوڕی خەتابە و ئەگەر کەسێک ملهەم بێ لەم ئومەتە عومەری کوڕی خەتابە پێغەمبەری خوا دوعای کردووە بۆی موسڵمان بێت، دوعای کردووە بۆ ئەوەی کە یەکێ کامیان لای خوای گەورە شیرینتر و خۆشەویستی ترن و ئیمان هێنانی ئەو عزەتێک بوو بۆ موسڵمانان، فەتحێک بوو، نسرەتێک بوو و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەو فەرموودانەی کە هەموو جاری ئیمامی عەلی فەرموو پێغەمبەری خوا فەرموو دخلت أنا وأبو بكر وعمر. ئەگەر عومەری کوڕی خەتاب خەنجەر لە ناو مزگەوتی پێغەمبەر لە ناو نوێژە بیبڕێت، ئێستا خەڵکێک خۆی بە شوێن کەوتووی هاوەڵی پێغەمبەر بزانێ صلی اللە علیە وسلم، بزانە کاکە وا مەزانن ئەمە قەزیەیەکی گەورە بێ بڵێ کاکە گیان وەڵاوە لە دین و کەراماتا تۆ شوێن کەوتووی ئیمامی عومەر لە شوێن کەوتنی بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەو پلەی وەرگرت لە صدقی لە متابەعەی لە عەقیدەکەی لە عیبادەتەکەی لە ڕاستیەکەی بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەو مەکانەتەی دەستکەوت. دووهەمیش بەڵگەیە لەسەر ئەوەی دوژمنان خۆیانیان ئەیانزانی یەکێک لە هۆی سەرکەوتنی ئەم دینە و فتوحات عومەری کوڕی خەتابە، بۆیە پەنایان برد بە شێوەیەکی زۆر با بڵێین ترسنۆکانە نامەردانە کە کەسێک کە ئومەتی ئیسلامی بیپارێزێ و ماڵی و کار و کەسابەتی بێ لە ئەو شێوە جاسوسیە لە ناو مزگەوتی پێغەمبەر صلی اللە ئەو ئەمانەی بدرێتێ بێتە ژوورە و عومەری کوڕی خەتاب شەهید کات. دووەمیش هەر پلە گەورەیەکەی دەستکەوت. بە تاکید. پلەی گەورەی دەستکەوت، ئەوە بەڵگە بوو لەسەر عەدلی ئەم ئیسلامە. لەسەر سدقی ئیمامی عومەریش. و خەلافەتی یەعنی بەڵگەش بوو لەسەر چی بوو؟ لەسەر ئەوەی کە ئەمانە وەکو خەڵکە ژین. وەکو خەڵکە ژین لەناو خەڵکە. وەلی ئەمری موسڵمان دوو سیفەتی تیایە. یەکەم، ما اقاموا فیکم الصلاة، ئەوە ئیمامی عومەر خۆی بەرنوێژی کرد. دووهەم، اسمعوا واطیعوا ما اقام فیکم کتاب اللە، گوێڕایەڵیان بن تا. حوکم بە کتابی خوای پەروەردگار بکەن. خوا پاداشت داتەوە زۆر بەڕێز جەنابی مامۆستا دلێر گەرمیانی خوا پاداشت داتەوە سوپاست دەکەین ماندوومان کردی بە وەڵامدانەوەی پرسیارەکانمان. خوای گەورە پاداشت. بەڕێزان و خۆشەویستان تا ئەلقەیەکی تر و بابەت و تەوەرە و باسێکی تر لەسەر سەحابەکانی پێغەمبەری خوا و لەسەر قەدر و شکۆ و گەورەیی هاوەڵانی رسول اللە صلی اللە علیه وسلم بە خوای پەروەردیگارتان دەسپێرم والسلام علیکم ورحمە اللە وبرکاته.